ساڵتان لە بەرزان چاسێنم لێن ئارتیۆ پانۆرامای هەواڵەکانتان پێشکەش دەکەین سەرەتاش گرنگترین ناونیشانەکان بانکی ناوەندی عێراق ڕایگەیاند بە ئامانجی ئەمە چەشنکردنی دراوە و ئاسانکاریکردن بۆ گواستنەوەی نێودەوڵەتی سیاسدە بانکیان دیاری کردووە کە دەتوانن لە مەودوا حواڵەی دەرەکی ئەنجام بدەن لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنەکەی 20 ئۆکتۆبەر ئەمریکا سەرنجی زیاتر دەخاتە سەر ئایندەی سیاسی هەرێم کنسۆڵی گشتی ئەمریکا سەردانی شاسوار عەبدولواحیدی کرد و تاوتوێی دۆخی سیاسی و هەڵبژاردنیان کرد لەوەی نوێ جەختی لە ئەنجامدانی هەڵبژاردنێکی بێگەرد و گرنگی چاودێری نێودەوڵەتی کردەوە بۆ هەڵبژاردنی ئەمجارەی پەرلەمانی کوردستان لە سنووری هەولێر و سۆران و زاخۆ بۆی مەلەکردنەوە سێ کەس خنکاون و دوای چەند کاتژمێرێک تەرمەکانیان دۆزرانە و ڕەوانەی پزیشکی داری کران لە سنوورراویەکان ئیتاالیا نزیکەی 60 کۆچبەر هەرێم و خۆرەڵاتی کوردستان داوای باناوەچوون دەکەن وەک خۆیان دەڵێن یەختەکان تووشی گرفت بووە و کاپتنی یەختەکە و قاچاقچیەکان بە چوپ و بەلەمی تایبەت دەڵاتون و بەجێیان هێشتوون پەرلەمانتارێکی فراکسیۆنی نەوەی نوێ ئاشکرای کردە مەفتەیە تەواوی موچەی مانگی 7 و 8 بەبێ هیچ لێبڕینێک لە بەغداوە دەگاتە هەرێم بەڵام هێشتا حکومەتی کاربەڕێکەر خشتەی موچەی بڵاو نەکردوێتەوە و زیکەی دوو مانگە موچە خۆران موچەیان وەرنەگرتووە سڵاوتان لێبێ پەیامبێری نارتی ڕایگەیاند ژمارەی کۆچبەری کورد لە نزیک کەنەراوەکانی ئیتاڵیا یەختەکان کون بووە و لە ئێستادا داوای یارمەتی و باناوەچوون دەکەن پەیامبێری نارتی ڕایگەیاند نزیکەی 60 کۆچبەری کورد لە تورکیا بەڕێکەوتوون و یەختەکان کون بووە و داوای یارمەتی دەکەن ئاماژە بەوە دەکات ئەو کۆچبەرانەی لە ناو یەختەکەدان زۆربەیان هاوڵاتی هەرێمی کوردستان و ڕۆژهەڵاتن دەڵێت کۆچبەرەکان لە کاتی کونبوونی یەختەکەیاندا کاپتن و یەختەکە و قاچاقچیەکان لە ڕێگەی چوپ و بەلەمی تایبەتەوە هەڵاتوون و ئەوانیان بەجێ هێشتووە دوێی کەمێک پێش ئێستا دەست ئێن ئارزی کەوتووە ئەوانی کە لە نێو یەختەکەدان لە تورکیاوە بەڕێکەوتوون یەختەکەیان کون بووە گوێیان لێدەگرین چونکە هاوار و داوای باناوەچوون دەکەن ئەوە کونەکەی لەژێر قاسی دێ باشە پێری سەدانەوە کاکە ڕانج سەلامەتی ئەمە 6 کەسین ئەمە 6 کەسین لە ئاوی ئازاد گیرمان خواردووە چەند سەعاتە کاپیتانەکەمان هەڵاتووە یەختەکەشمان غەرق کون بووە برسەکەشمان هەمووی خامۆش بووە هەمووی قەتار بەڵام حوکمەوەی ئاومان هاتە ناوێ ئێستاس هەمووی ژن و منداڵە لەگەڵ ماندایە ژمارەمان 6 کەسە هەمووی ژن و منداڵە منداڵی ساوامان لەگەڵدایە سەید کە نیگا کۆن سەید کە برا ئەوەش ئاوەکەیەوە ئەمە بە قەزەر ئاوی فڕە دەدەین خانە برا هەمووی دەگریە کاکە بە زووتری وەخت نەماگەیە کەشەکەمان غەرق دەبی تەماشا هەمووی منداڵە لەگەر ماندایە زووتری وەخت عیلازەکمان لێ بکە لە نزیک شاری کرۆتۆنین لە ئیتاالیا نزیک شاری کرۆتۆن ئەوەش کەشتێکیە پێشی لەنگەرەکەمان شکاوە گوێمان لێیان بوو ئەوانەی ئەوی کە بینیمان چەند کاتژمێرێک پێشجستەیە و ڤیدیۆی کە تۆمار کراوە دەستی نارتی کەوتووە پەیامبێری نارتی هەڵگورتمە لەگەڵمە لە بەرلین لە ئەڵمانیا و هەڵگورت پێم بڵێ چی دەست کەوتووە سەبارەت بم کۆچبەرانە 60 کۆچبەرن زۆرینەیان کوردن چی نوێت دەست کەوتووە لەسەری کەچووە بانانەوە لە کەنەراوەکانی یۆنان و ئیتاالیا گیریان خواردوە بەهۆی ئەوەی کە بەلەمەکان کون بۆ یاخود یەختەکان کون بووە لە ئێستادا ناتوانن ڕێ بکەن و هەروەها داوای فریاکەوتن و هاوکاریەکەن لە پۆلیسی دەریاوانی یۆنان بۆی ڕزگاریان بکە ئەم کۆزبەرانە 3 ڕۆژ پێشئێستا لە کەنەراوەکانی بۆدرومی تورکیا بەڕێکەوتن بۆ ئەوی بگەن بە ئیتاالیا دیارە لە نزیکبوونەوەیان لە کەنەراوەکانی یۆنان و تێپەڕاندنیان بەشێک لە کەنەراوەکان بەرەو ئیتاالیا یەختەکەیان کون بووە و هەروەها لەو کاتەشدا بەشێک لە کاپتن و قاسەخسیەکان بە چوپە بەلەمێک ئەو کۆزبەرانیان بەجێ هێشتووە بە قسەی خۆیان
لیستاد او کوز برانه لناو دریادان و هروها بشک ل یختکان آویتی تو ل رجی سطلو و هروها صندو آوکی درکن و هروها داوای آو دکن کرزگار بکرین. ام کوز برانه سی کوز بریان خالشی هریمی کردستانن لناو اندازن و منالو آفرته و هروها بیست و هشت کوز برشیان خالشی خورالاتی کردستانن یارا لیستاد لناو دریاینا و راس ک نزیک لکن راگانی یونان جیریان خوارد و بپی دواین زنری که بدستی من گشت و کوزبرگان باسی اوان کرد که لیستاد پولیسی دریاوانی نزدیک بود و لیان بلام نازنن که پولیسی یونان خود ایتالیا تاکو یستا که من قصه کم رزگار نکره و لیان پولیسی دریاوانی یونان و هروها بپی قصه خویم بید به تواوی شکت بونه بشه چیان نزدیک بونه لمردین یا خود نزدیک بونه لوی که بابلین توانای روشتن یعنی خود توانای مانوین بمینه لسر او یخته بویا باشه بگ بله شیوکان بشه چیان پیوندیان با ایم و هروها پولیسی دریاوانی یونان و هروها رخداوکان کرده و کسانی که لباری خیخوازی پنابران و کزبران ایشکن بو اوی که رزگاریان بکن چون که اگر به مانوین بوسن کجمنشی دهاتو رنگ جیان لدست بین لنا او دریاه ده عملکات اک ده اکا سنورکانی یچیتی اوروپا بم دوائیانه تندو طول کرا و هروها چون بو او کوز برانه و رزگار کردنی لنا پولیس دیروانی یونان و ایتالیا و زور دواده که بی و هروها بهوی اوی که باشه حال گود اوروپا حال گود المانیا و بریتانیا دیاره به هیچ تند تولک نوی سنورکان و هروها دیپورک نوی پنابرانش بتعی بته دوین حکومتی آلمانیا لکونو کوبنوی شینی انجام داد با اینکه زورگل کوزبرانی که کیشهانه لامولات و هروها تقویب کردین شرده کن دیپورتی هم بکنه ولی دوایی اند دیار ام بیانیه بکن زیکی 28 کوزبری افغانستان دیپورتی کابل کردن و بوی کم زاره لدوای حکومتی کابل و هروها افغانستان ام کوزبری افغانی دیپورت کرده تو هروها هاوکاد بریاش ل دیمانجی دهاتوا ل دیمانجینو جمارک پنابری که خوانی بابلین کشو مشکلین ل ملاقات و هروها وکو رخ راکن باسی دکن که رخ رای آلرم بته بته کم کوزبرانه کشانی ل آلمانیا و کاری کنوزی باش آلبرد باش آلبرد دیپورت کرده اگر تو آنی او آنی کلا دوست دیان جیانه آلبرد آمانه لیرن نایلم کامل بردم بملاسر زیاد. هالگور، هالگور تو آوانی که داری اندایی، تو آنی برهم که خسیان لگال که پیامبری نارتیلی آلمانیا لبرلین، هالگور دومه لگال ما را جمعره کاولاتی لوشینه و تیپارین. هالگور دیگه وقت دوستی به جیریان او، یعنی تو آن داری اندای و نازم چیشان لگال باز کرد. طبعا آلمانی بودن آنی که خسیان. که بالام دوستی که ما لو بابت تنز هم آلوستر هم خماویتره لبرای جمعره که زور کجبر لسنوری اوکان ایتالیا جیریان خوارد و زورینی اوانه کردن شست کجبر لو یختایه گال گرد بیم اولاد اما دبانه پارسگاری لکوزبرام که پنابرام که این بوی که اگر بیان با ام ملاته یعنی بولن زیب از دویشه هیا فلشلینگه اونتشوتسون اون بارون زیب بولن دستینگست Wir unterstützen Flüchtlinge, aber nicht die, die sich hier nicht in diesem Land benehmen. Weißt du, die in diesem Land sich nicht benehmen und die hier nur Scheiße bauen, weil sie es in ihrem Land nicht können. Und die meisten nutzen es nur aus, dass sie hier sein können und dass sie Scheiße bauen können, dass, weil sie ihr Geld bekommen und sowas alles so. Also ich übersieße hier. Dalle Hande, glaube ich, Panabarani, Chut Kozbaran, die in Lem Mulatekari, Nashiao, Anzama, denn... کاری که انجام دادن که دیجی یا سر رسانه املاتی باشه. باشه ولی امروز آلمانی گفته دانشجویی که املات نمانه که کوز بران باشه و یا کاری که باشه ولی امروز گفته باشه یا که. اما هیا اینتگرنس از چه گفیلیش وی فلیشلینگه؟ ناتوریش است از چه گفیلیش وی فلیشلینگه؟ اما ما میتونیم اوفاسن. ایش ریک کردیش با دی فلیشلینگه دی اتی هرکم، سوندان دی فلیشلینگه دی زند و سیش هی نیش آن دی ریگن هالتن و سوواس آلس و دی هی Sachen machen, die hier einfach nicht in diesem Land gestattet sind. So, weißt du Bescheid? Okay. Wollen Sie was sagen über Flüchtlinge? Ja. Free Irak, free Palästina. Denk daran, Bruder. Dankeschön. Ich habe auch ein Trikot. Ja, alles gut. Mach deinen Livestream weiter. Wir unterstützen dich. Ja, ich kann den BVB und die Palästina. طبعاً هر وسیله رای خوانه سر پنابران و کوزبران و آورو دعوانی که لولاتی آلمانی آوردن بتبین زور باشه زور باشه حال گرد آن رنگاوان آگاداری آو دخن نبین که مباسی چی دکین چند یک لعنت که قسم بکری باسی دوستی کوچبرانی کرد و گوتن برازم شست کوچبر لسروی آکانی صالح جیران خورد و یخت که این کن بوه
داوای بانه آشور چون دکن او گفته ویدیوی که بلایی انجام داده تو چند سکات جمرک پیچیده رنگ توشی مترسی بن یعنی توشی حالتی نخواز را بن لبروی که پیش چندین جاری اختی کاش بران بمشی و توشی گرفتون و توشی او بون که یختی نقم به او جان لدست بدن یا خود به هوی اوی که ماوی که زول نیو او دریا کده دمین نو رنگ نتوان خواهن در باز کن بایه حالتی نخوش و لنکاو روده داد سالو مانگ نیه که اما حالتی لمشه و یه بطای بطی کج برانی که خلکی هرمی کنسان ایره بجه دیالون دا چند بر اوروپا لعوکانی ایتالیا خود لعوکانی سنوری ولاتانی اوروپی حالتی لمشه و یه زور دوباره ده بیتوال گرد گرد در بازید بوه لو کسانی که قصه انده کرد استا پیم بله دوازان یاری او یخته یختکا چند کاتی اوی بایی که بچین به هانه یعنی چون که یختکا کن بوا و رنگه لچن کاجمیرک ده یعنی جر او بکوه چی نیود دست که اوتوه لسر چار نوسی او کج برانه برای شماری که زوری هم کردن بله سیادی اگر بوارم پی بده سرزیک بکم با او زنیارینی که بوم هات و دیاره لیسته هی زنیاری که نیوم بدست نگیشت و بلام اوی که هیا چیا دیاره ام یخته بچو که با پی اوی که جماری چی زوری کوزبرشی تیه کری او لگل اوشا با پی او گرتی ویدیوانی که لشاشه این ارتیو دی بینن او دیاره که هیز دیو کوزبرانه جلوبرگی سلامتی جلوبرگی ملوانی نبست او خود لبری نکردو طبعا امش لهر رودایی که نخواز راو دی بیتو هوی خنکانی زور بیان لبر اوی که بشه چیان آفرتی نخود من دالن و هر وحاز جلوبرگی سلامتی شیان لبرانی طبعا به هوی اوی که یختکش یان بچوک و هر وحا او یختش که زمانی اوی نیه که لسر دریاده او یختانه که کاتی که تکدش که نخود بابلین بزنی رکان لکاره که لسر دریاده بمین و راسخو نقمی دریاده بن هر بویه که زور به اوقات سختیانی که کوزبران ده گواسن و هرزانترین یخت بکردین و هر وحا زورترین پنابری تیده کن بو قانزاز و مساحتی خویان دیاره امجوه دکات که بمشویه که امسال زور به او یختانی که لترچیا و برای کتون بگیشن به ایتالیا زور به زوریان توشی روداوی نخواز راو بونه تو بشه چیان خنکاون و بشه چیان نگیشن به آمد زکانیان باشه چی دکریت؟ چی دتوانت هول با یعنی با هنان او بچید؟ چه اگادار بکیت او؟ یعنی ما بسیم دوی هیچ حوالیه اتوان ری بکری با بانا و چون و رزگار کردن یا؟ چیا دیاره اوی که بابلین هر مکاته که دستیت به هنای کوزبران و پولیسی دریاوانی یونانه اویش پیستی به بودزیشی تایبت حکومتی یونان ده بیک موافقه لسر بکن یعنی هر و آسانیه چون که چندین یخت و هلیکوفتر و هر و ها بابلین بلمی پولیس دنه ده با او شوینه لبر او کوزبرانه که ترزگار دگرین ده گوازرین و با کمپی سرطایی یعنی مصروفاتیشی زوریه ام بودزیش یعنی با ولاتی شو که یونان زوره تو کار روزانه امر دارند لکن در آقایانی ولاتی یونان رو در روزانه یخد لگ نیوان ترکیا و یونان پسی که بایه لگل آواش داره که لاست داره باید تون کنایه سنور کن تر دیگ اصلا بایه یعنی تون بهانه تون با کوزبران لکن در آقایانی ولاتی یونان آسان نیه رنگ هندک زارش کم ترخمی ها بین الان پلیسی دریاوانی یونان و یا خود هندک زار کاته که کوزبران پیوندی با پلیس دیوانی یونان و دکتر رنگ نتوانن زنیاری تواوی یا خود بالگی تواو بنیرن که آن جیان لامترسیال لوشوی نه دزگل او گرت ویدیوانی که دینیرن یا خود او قصانی که لگرت ویدیو که داده کن دگاه با دستی پلیس دیوانی یونان و هر وعده زور زا شوی نیان دگوره به هوی شپول کان یا خود به هوی اوی که موقع کان لکاتی خود آنانه رشوی نکان دگوره یعنی دوزینوشن ناو درده استم ده به هر بوی که بابلین هندک زاد که شب با پلیس دیروانی یونانش درست دکات که بگه باشند. بله چیا زیگل پلیس دیروانی یونان که موافقی حکومت یونان ورگرد زیگل لواهیز لعنتی چی دیگه رخراهی چی دیگه بابلین شونی چی دیگه نیه ل رزگار کردنی کوزبران ل دریادا و اوی که هب ول موقعی رابردوده هر پلیس دیروانی یونان خود ایتالیا با بتعبتی پلیس دیروانی یونان زیادتر چون که او کوزبرانی که جیان اندکویت مترسیو زیاتر لکن راکانی یونانن زیاتر او کنارانی که بابلین یونانکان یا خود او کردانی که لیوین سیپنزی یونانی پیدالین یا خود او شوینی که بابلین تنگبری تسکو بابلین بشیوه که یعنی کوزبران دتوان بزحمدی با یختکان انده پیتی پربن بله سواز با تو حال گرد لالمانی و لگالم بوی جارکتر ویدیو که دوینین و جماره کوزبر که
لنیو یختک دان که شست کوچبری تیا کن بو یخته کن جوان لده گرین دوای بانا و چون دکن زوری نیو آنی کرن نیو یخته دان کردن گرسه کم آخرک دبی تماشا همی من داره لگر من دیا زودی وقت علاج کن لب کار لنزدیک شاری کروتونی ل ایتالیا نزدیک شاری کروتون برام اولش تشتکی آها نیش لنگر کمان شکار اوه کنکی لجی قاسی دیا باشا پیرس دانا اولا که کرانت سلامتی اما شخص کسین لعاوی آزاد گیر ما خوادوا چند ساعتا تا پیتانک ما حواتوا یختکش من غرق کن بوا برتکش من همی خاموش بوا همی قطع بابا حکمی و آمال حتی ناوی ایتاز همی جنو مندالا لگر من دایا زمانه من شخص کسا همی جنو مندالا مندالی ساوا من لگر دایا سعید که نگاه کن سعید که برا اوش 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 بانکی ناوەندی عێراق رایگەیاند بە ئامانج ئێمە چەشنکردنی درا و ئاسانکاریکردن بۆ گواستنەوەی نێودەوڵەتی 13 بانکیان دیاری کردووە کە دەتوانن لە مەودوا حواڵەی دەرەکی ئەنجام بدەن. بانکی ناوەندی عێراق لە ڕاگەیاندنێکدا ئاماژەی بۆ کردشاندەکی بانکی ناوەندی لە ڕابردوودە سەردانیکەیاندا بۆ نیویۆرک ژمارە کۆبنەوەی بەرەمداریان لەگەڵ وەزارەتی گەنجینەی ئەمریکا و بانکی یەدەگی فیدراڵی ئەمریکا ئەنجامدا و ژمارەی کۆمپانیا و بانکی دیکەشیان بینیوە ئاماژە بەوە دەکات میکانیزمەکانی کردنەوەی هەژمارێک لە نێوان بانکەکانی عێراق و ئەو بانکە نێودەوڵەتیانی کە حواڵەی دەرەکی لەگەڵیدا ئەنجام دەدەن بە شێوەیەکی ڕاستەوخۆ تاوتوێکراون. بازدەوە کراوە ڕێکارەکانی بانکی ناوەندی و ڕێککەوتنەکان ڕێگە بە بانکەکان دەدات مامەڵە بە دراوەکانی یۆرۆ و یوانی چینی و لیرە و تمەن و درهەمی ئیماراتی و رووپی ئیندی بکەنەوە. شیخسۆتە ڕوو ئەمەنگاوانە ڕۆڵێکی کاریگەریان لەسەر پاڵپشتیکردنی گەشەی ئابووری عێراق و بەرزکردنەوەی ئاستەکانی دەبێت و هاوکات فراوانکردنی هاوکاری نێودەوڵەتی لەگەڵ بازارە جیهانەکانا دەبێت و دەبێتە هۆی بەرزبوونەوەی بەهای دینار لە ماوەکانی داهاتوودا. حالا بەرز ئاوالەکەمان خوێندەوە سەبارەت بە ڕێکارەکانی بانکی ناوەندی و ئەو هەوڵانەی کە داویانە کە پاش ئەوەی کە چوونەتە ئەمریکا کۆبوونەوەیان لەگەڵ وەزارەتی گەنجینەی ئەمریکی 13 بانک دیاری کراوە کە بتوان حواڵەی وڵاتانی دەرەوە لە ڕێگەی و 13 بانکەوە بکرێت. شیراز عەبدوڵڵا پەیامدەری ناوەندی لە ولێرەوە لەگەڵمە. شیراز ئەم ڕێکارانە کاریگەری دەبێت لەسەر بەرزبوونەوەی بەهای دینار دابەزینی بەهای دۆلار چی کاریگەریەک دروست دەکات ئەوەندەی کە پرسیارت کردوێ. بەڵێ چیاوە خۆت ئاماژەت پێدا بانقی ناوەندی عێراقی بە ئامانجی ئەمە چەشنکردنی دۆلار و ئاسانکردنی گواستنەوەی نێودەوڵەتی 13 بانکیان دیاری کردووە بۆ دەکە دەتوانن لەمەو دوا حواڵەی دەرەکی ئەنجام بدەن. بانقی ناوەندی ئەمڕۆهینی ئەوەی بڵاو کردەوە کە شاندی بانقی ناوەندی عێراقی لە نیویۆرک لەگەڵ وەزارەتی گەنجینەی ئەمریکا و یەدەگی بانکی فیدرالی عێراقی و هەروەها ژمارەیەک لە کۆمپانیا و بانک کۆبوونەتەوە. بەپێی زانیاریەکان وەزارەتی گەنجینەی ئەمریکا ستایشی ڕێوشوێنەکانی بانقی ناوەندی عێراقی کردووە بۆ فرۆشتنی دۆلار. هەروەها قسە لەسەر ئەوە کراوەکە هەژمارە بانکیەک لە نێوان بانکەکانی عێراق و بەشێک لەو بە بانکانەی کە گواستنەوەی دەرەکی ئەنجام دەدەن بە مەبەستی کار ئاسانی و بە مەبەستی فرۆشتنی دۆلار. سەبارەت بە پرسیارەکەت چییە؟ بەڵێ، ڕەنگە کار ئاسانی ببێت و ببێتەوەی ئەوەی کە لە ماوەی داهاتوو نرخی دۆلار گۆڕانکاری بەسەر دابێت، چونکە سەرەتای سەرهەڵدانی کۆبوونەوەکان لە نێوان وەزارەتی گەنجینەی ئەمریکا و بەرپرسانی بانقی ناوەندی عێراقی بۆ ئەوە دەگەڕێتەوە کە لە ماوەی ساڵی ڕابردوووە سەرەتای ئەم ساڵیش وەزارەتی گەنجینەی ئەمریکا تێبینی زۆر بوو لەسەر ئەوەی کە دۆلاری ئەمریکی لە عێراقەوە بۆ بەشێک لە وڵاتانی دراوسێ دەڕوات و لە عێراقەوە دەفرۆشرێ بە بەشێک لە گروپە چەکدارەکان. بۆ ئەو مەبەستەش ژمارەیەک لە بانکەکانی عێراقی
سزاد را دوای ماویک به تایبد لمانجی نیسان امسال و بانکی ناوندی عراقی برپسانی بانجی ناوندی عراقی ناسار بون لگل زیاتر لسی بانکی عراقی کوب بنو و بانکانی که امریکا سزای دابون با تومتی اوی که دولاریان لعراق و ببشک لولاتانی دراوسه فروشتوه دوای ماویک هر لمانجی نیسان امسال برپسانی وزارتی برپسانی بانکی ناوندی عراقی و را گاند که لگل برپسانی وزارتی گنجینه عراقی لگفتوگو دان بو چاره سر کردنی او و سزای بشک لو بانکانان کم کردو که معاملی الگوری دراویان دکرد بانکی ناوندی اماشه بو دکات که او هنگاوانا رولی کاریگریان لسر پارپشتی کردنی گشه عبوری عراق دبیتو و استی هاوکاری نیو دولتی لگل بازار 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 جهانی کان برستر دکات و پیشتریش علی علاق پارسگاری بانکی ناوندی عراقی اوی را گهندو بو که دولار با هیچ بانکی نادن اگر خوی تو مار نکردی بی لسیستمی بانکی نیو دولتی و اگر نزانن او دولاری که دی فروش دیان او دولاری که لبانکی ناوندی وری دگرید چی لیده کاتن بویا بدلنیایی لداهاتو کوبونوکانی تازی بانکی ناوندی عراقی لگل برپرسانی گنجینه وزارتی گنجینه امریکا کاریگری دبیتو و رنگ کاریگری کش او بی که نرخی دولار لبازارکان یهرمی کردستان و عراق گرانکاری بسر دابی باشه اونده که لبه پرسیار کرده بید بم نزیکانه کاریگری کانی درده که بید چون که لمه ده جگل اوی که سیانستا بانک دیاری کرده و که حوالی برمیدیو کن استی الگوری دیناری عراقی لگل دای اولاتانی که زورترین همشوی بازرگانی و الگوری بازرگانی لنیوانیانی دیاری کردو چاوره کریه به مزیکانه ام رکار و رنمانی که بانکی ناوندی باسی کردو او که بنوی که لگل گنجینی امریکی کردو یعنی بر انجامیه به کاری گیر سر برزمونی بای دیناره به چیا اما هفتانه چند جاریک بدوالاشون با نرخی دلار دکین که گشت و تا چه هسته که کار دکین بدوالاشون لسر برشمونه و نسیمونه و که دکین من زور جار که دسمه بورسی هولیر لوه بشی زوری اوانه که ازمونی ایشی الگوری درایویان هیا بطایبتی انجومنی بورسی هولیر زور جار دلی برز بونو و نزم بونو دولاری عراقی پیوندی با او شاندوه هی که سردانی امریکای کردوه زورتر اوان آگه دارن که شاندکا که دچیتو که دگرهتو زورتر لولامی پسیاری امی که پیشبینی چی دکن با دهاتوی دولار رک او پسیاره با ولامکان با پسیاره که امی اوی دلن هر کاتی شاندکا بسیت امریکاو بگره تو یعنی لگل وزارتی گنجینه امریکا کوب بیتوا لکاتی گرانوی هر بیاننامه اگ بلاو بکاتو خیرا کاریگری بسر بازاری الگوری دراو دبیتن بویا پیشبینی دکره لروجانی دهاتو یعنی لهفته دهاتو گران کاریکان لنرخی دولار لبازارکان بدی بکره زور باشه من سپاس با تو شیراز فاز بزنه کن بر از آن سرش تام با بابت اقرار که شما در او بابتیه کسکاری کسگل کرکوک روزنامه نو سگل کرکوک چند جاره که پیوندی به امداد کن دعای بدوداشون با دوستی کسگل کن کنایی فلاح صلاح الدین لکرکوک دلیل لعنت بر پرسی کی بالای حزبی کی بالا دست لکرکوک که ببستی حزبی کردیه تا دستگیر کرده و یعنی سکالایی کرده لکرکوک ولشان شمال سکالایی لسر کرده لبروی که باسی دوستی دست به سراغت نیست زوی خلقی کرده لشاری کرکوک چند جارک دعوان لیم کرده که بدوی ام بابتی ابشین و حال بین لرگی کار روزنامه‌انی خوانه و بدوی ام دوستی ابشین و حال بین لرگی پیامبرانی نارتی و لسرم دوستیه زنیاری ورگریم زنین برپرسانی کل کرکوک لبری اوی که بدم کشو خمی هاولاتیانی کرکوک و چند با چی را پیش چی دادگان دکن و تناند لو دو سکالای کلی کرا و لکرکوک لوی کرکوک آزاد بو بلام لو سکالای کل چمچمال لی کرا و لی خوشبونی تیانه بو تا و کویسل دادگان ما و تا و یا موکن ارتی بدویم بابتی ها چین بردوامین
شاندەکەی حکومەتی کاربارەکەر گەڕایەوە لە بەغدا دانی بەوەدا ناوە کە 500 ملیارد دیناری زیادیان وەرگرتووە بەغداش ڕازی بووە بە قەرزپارەی موچەی مانگی حەوت بنێرێت. پەرلەمانتارێکی نەوەی نوێ دەڵێت دەفتەی داهاتوو موچەی مانگەکانی حەوت و هەشت بە بێ هیچ لێبڕینێک دەگاتارێت. چانسێکی دیکەی چارەسەری کێشەی موچە لە بەغداوە. دوای ئاشکرابوونی وەرگرتنی پارەی زیادەی موچە لەلایەن پارتی یەکێتییەوە، جارێکی ترشاندی حکومەتی کاربەڕەکە ڕێگەی بەغدایان گرتەوە بەرو، ئەم جارە داوای قەرزیان کرد بۆ موچەی مانگی حەوت. بەپێی زانیارەکان، لە بەرامبەرەوەی حکومەتی کاربەڕەکە دانی بە وەرگرتنی 500 ملیارد دینار زیادەکە داناوە، بەغدا ڕازی بووە زیاتر لە 500 ملیارد دینار بە قەرز بوەرێن بنێرێت. محەممەد ئیسمایل لە ئەندامی فراکسیۆنی نەوەی نوێ لە پەرلەمانی عێراق ئاشکرای کرد هەفتەی داهاتوو تەواوی موچەی مانگی حەوت و هەشت بەبێ هیچ لێبڕینێک دەگاتە هەرێم. هاوکات چاوگێک لە بەغدا و بەیناناتی ڕاگەیان، بەغدا لە بەرامبەر ناردنی پارەی تەواوی موچە و قەرزە زیادەکەش مەرجی ئەوەی بەسەر حکومەتی کاربەڕەکەدا سەپاندووە دەبێت مانگانە 160 ملیارد دیناری داهاتی ناوخۆی هەرێم ڕادەست بکرێت. بەڵام ئەم ساڵ هەرێم تەنە 375 ملیارد دیناری بۆ سێ مانگ داوەتە بەغدا. هاوکات بەغدا مەرجی ئەوەشی بەسەر حکومەتی کاربەڕەکەدا سەپاندووە دەبێت کارئاسانی بۆ تەوتینی موچەی فەرمانبەرانی هەرێم بکات. بە جۆرێک تاکۆتایی ئەمساڵ زۆربەی موچەخۆران هەرێم موچەکانیان لە بانک عێراقەکان تەوتین بکرێت، کە ئەمەش بە چارەسەری کۆتایی کێشەی موچە هەرێم دادەنرێت. ئەمەش هەمان پرۆژەی نەوەی نوێ بوو کە سەرۆکەکەی بە واژووی 119 پەرلەمانتاردایە دەستی سوودانی و دواتریش بڕیاری دادگای فیدرالی لەسەر دەرچوو. هەرچۆنێک بێت، ئەم هەفتەیە هاتەوە هەفتەی هاتنی پارەی دیکەی لە بەغداوە بۆ هەرێم، هەلێکی تر ڕەخساوە بۆ چارەسەری کێشەی موچە. ئەگەر دیسانەوە پارتی و یەکێتی کێشە دروست نەکەنەوە، ئێستاش سەرباری هاتنی نزیکەی 900 ملیارد دینار لە بەغداوە. حکومەتی کاربەڕەکەری پارتی و یەکێتی خشتەی موچەی ڕانەگەیاندووە و داهاتی ناوخۆ و نەوتی قاچاخیش دەچێتەوە ژێر زەمینە تاریکەکانی دوو بنەماڵە دەسەڵاتدارەکە. ئەمڕۆ لە سێ ناوچەی جیاواز لە هەرێمی کوردستان بەهۆی مەلەکردن و کەوتن ناو ئاو سێ کەس خنکاون. بەرگری شارستانی هەولێر بڵاوی کردەوە هاوڵاتێکی تەمەن 26 ساڵ لە گوندی وسومەلەیان لە زێی گەورەدا خنکاون دوای کەمتر لە سێ کاتژمێتر مەکەی دۆزراوەتەوە. لای خۆیەوە بەرگری شارستانی زاخۆ ئاماژەی بۆ کردو لە گوندی پیرەکە لە ڕووباری خاویردا لە گەنجێکی تەمەن 7 ساڵ خنکاوە. دوای دەرێنانی تەرمەکەی ڕەوانەی پزیشکی دادی زاخۆ کرا. ئەو کاتەبێژی بەرگری شارستانی سۆران بەیناناتی ڕاگەیاند ئێوارەی ئەمڕۆ هاوڵاتێکی تەمەن 15 ساڵە ڕووباری کاولۆکانی دەستوری ڕواندز خنکاو و دواتر تەرمەکەی لەلایەن هاوڵاتیانەوە دۆزراوەتەوە. ئازنەوەش دەکرێت وڵاتی دانشوی ناوچی سۆرانە و بامبەستی مەلەکردن ڕووی لە ڕووباری کاولۆکانی کردبوو. ئەوە لە کاتێکدایە بەشێک لە هاوڵاتیان دەڵێن حکومەتی کاربەڕەکە لە نزیک چەم و ڕووبار و زیەکان هیچ ئاگادارکردنەوە مەترسیەکی شوێنەکانی داناوە تاوەکو هاوڵاتیان بە وریایی ئۆمانمەڵە بکەن و خۆیان بە دوور بگرن لە هەر ئەگەر ڕووداوێکی ناخوازراوە. دامەزراوەی کوردستان وچ لە راپۆرتێکدا بڵاوی کردوتەوە هەرێک لە پارتی وێکێتی ڕۆژانە لە هەرێم نزیکەی 350,000 بەرمیل نەوت بە قاچاق دەفرۆشن و داهاتی تەواوی ئەو نەوتە بۆ خۆیان هەڵدەگرن. بەپێی راپۆرتێک کە لەلایەن دامەزراوەی کوردستان وچ بڵاو کراوەتەوە دەڵێن لەلایەن پنەماڵەی بارزانی و تاڵەبانیەوە ڕۆژانە نزیکەی 350,000 بەرمیل نەوتی هەرێم بە قاچاق دەفرۆشرێت. لە راپۆرتەکەدا ئاماژە بەوە کراوە ئەو نەوتە بە ڕێککەوتنی پارتی وێکێتی بە قاچاق دەفرۆشرێ و هەر یەک لەو دوو حیزبە قازانجی ئەو نەوتە دەیفرۆشن بۆ خۆیان هەڵی دەگرن. مازدەوە کراوە جگە لە پاڵاوگە گەورەکان چەندین پاڵاوگەی بچووک لە سنووری هەولێر و بە قاچاخ و بەبێ مۆڵەت کار دەکەن و زیانێکی زۆر بە ژینگە دەگەن کە لەلایەن بنەماڵی بارزانی و خاوەندارەتی دەکرێن. ئۆشکراوەتە ڕوو یەکێتی لە ڕێگەی فرۆشتنی نەوتی قاچاخەوە بە دوو شێواز پارە وەردەگرێ و قازانج دەکات. ئەوانەش وەرگرتنی باج و ڕسوومات کە ڕاستەوخۆ پارەکەی دەچێتە سەر گەنجینەی یەکێتی هەروە ئەو تانکەرە نەوتانەی کە لە سنوور سلێمانیەوە نەو دەگوازنەوە بۆ ئێران لەلایەن کۆمپانیایەکی سەربایەکێتیەوە خاوەندارەتی دەکرێت. لە راپۆرتەکەدا وەشکراوەتە ڕوو ئەو نەوتەی لارێمەوە بە قاچاق دەفرۆشرێت دەچێتە ئیمارات و ئەفغانستان و پاکستان و تورکمەنستان، هەروە بەپێی زانارەکان بەشێکی بەرچاویش دەچێتە چین. هەموو ئەو زانیارانەی لە راپۆرتی ئەو ڕێکخراوەدا هاتووە پشتڕاستی زانارەکانی پێشتری ئێنارتی دەکاتەوە لەبارەی بە قاچاقبردنی دۆسێی نەوت. سۆڵی گشتی ئەمریکا سەردانی سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێی کردو لە کۆبنەوەکەدا دۆخی هەرێمی کوردستان و هەڵبژاردنی پەرلەمانی کوردستان گفتوگۆی لەسەر کرا. سەردانەکەی ستیڤ پیتنەر، کۆنسوڵی گشتی ئەمریکا لە هەرێمی کوردستان،
بولای شاسوار عبدالوحید توتیل بجاردنو دوخی هرمی کردستانی کرد. لای خوی و کنسولی امریکان رای گند اگداری البجاردنی هرمی کردستان داشلویت البجاردن پروسه که دیموکراسیه لهمو ولاتانی جیان. هاو کاد لگفتگوکان انده شاسوار عبدالوحید جختی رسلا جامدانی البجاردنی که پاکو بیگر کرده و دلیت پیویست ولاتیان بجدار بن لدنگده. امرو بارز سی فیتنه قنصولی گشتی امریکا لهودر سردانی بارز شاسوار عبدالوحی سروکی جولانوی نوی نوی لسلیمانی کرد که دا باسی حلبجارنی هرمی کردستان کرا و اما جا خطمان کرده و که پیستکا حلبجارنی که پاک و بیگر بیتو خلق بجدار بیل حلبجاردن هر با آنلاق پانو تیان که اگه داری حلبجاردن و حلبجاردن پروسه که دیموکراسی لهم ولاته که دنیا مسرور برزانی 6 سال پیش است جاری حکومت الکترونی ده و بلینی ده کاروباری حکومت بگواره و روتینات کم کرده و بلام نه حکومت الکترونی با دروس کرده و نه باج رسوماتی چند هنده زیادتر کرده و اولاتیان به دست روتیناتی حکومت و سفنی باجه کی زور هوا دن علیه با الکترونی کردنی کاروباری حکومت و تا حکومت الکترونی چلا از کاروباری نوخوی حکومت و چلا از پیشکش کردنی خدمت گزاری الکترونی کان با حولاتیان لارکه لپیشین کان من دبید اما بلینو کرنمه حکومت که مسرور برزانی بو دلیت حکومتی الکترونی دروز دکنو روتیناتی فرمانگکانی حکومت کم دکنو لسر آسی فرمانگکانو لسر آسی خدمت گزاری بلام حق اصدوی 6 ساله بپرسرید کم روتیناتان کم کرده و کم خدمت گزاری تن بو خلق کرد هم دیز معامله بکرو ام همو هاتو چوی و منش میشکم تحمل یوان دنا کن بانی و ساعتک پیش دوام من نیره با پی هاتو نظر گتو و با پیش رومو چون مورد شهروانی کری خول یان لیسندم اصلا نظام خول ما و نما و سو پینج هزار یان لیسندم کابینکی مسرور برزانی قبات طالبانی بناوی حکومتی الکترونی و باجو رسوماتی سر معامله فرمانگ حکومیکانیان بوچن هند زیاد کرد نگ روتیناتیان کم نکرده و بلکوی استا فرمان برانی حکومت دو مانگا موچان ور نگرتو و قرسترین ارکان لسرشانو کمترین امرو تکنولوژیان خراوت بردست بو برای کرنی کارو باری هاولاتیان لهم ولاتان که تک ماملکان دکرین با الکترونی بو کاراسانی هاولاتیان و کم کرنوی تیت شو بلام حکومتکی مسرور برزانی و قبات طالبانی همو ماملکانیان بناوی الکترونی و گران کردو بازو رسوماتکانی سریان زیاد کرد و کو ماملی عریزن و سینو ماملکانی هاتو شو تو ماری اوتومبیل و خانو برو چندانی تر. همو منش با منش شکستی حکمرانی 33 ساله پارتیوی که دیده. کلسر جنب بارکن در شکستیان هنو. بای حال بجرنی 20 اکتوبر در فتی طول کرنه و لبردنیان لده سالاتی هنو تپیشو. اگر حولاتیانو در فتا لکیز بدن دوخه که خرابتر ده بید. لاولیر بشکل دوکان دارکان دو اوی چندی جا دوکانکان سوتا بلا مخوان دلن لبری خرابو کردنوان حکومتی کربارکر بعد جان لیورده گرید. لبری قربو حکومت داوی بات لهی وادکات او پاره ده صلاتی مدانیا سر رای اوی لا ماوکانی رابر دوده دوکانه که سوتاو زیانی برکوتوا اما سارانه اوانی بلی مانگانه بی هیوا زیاتر لا ده سالا لا بازاری گرچی کردستان لا شاری هولیر دوکاندارو باو جوری کبون بازدکات سر رای اوی سیجار دوکانه که زرر من بوا به هوی سوتانی بازار کوا کچی استا لبری قربو حکومتی کربری کر سالانه بری 750,000 دینار بناوی بازوا لهیواو خاون دوکانکانی بازار کا وردگرید فرمو تمشاک همو هر دگری به 1000 دینار یکوانا هرچی هر دگری 1000 دینار 950,000 لسعبه دوکانه وگری اخیز ناکا لوی زور دکا هیلی را لفکوشتی دفروشتن لیفکای دفروشی سابو این دفروشی آوان دفروشی او پاره لوی زوره و کاسب کاران باسیلی و دکن حکومتی کاربر اکر پاره ورگرت نکی نو نو کری دکن وک اوی دکان دارکان کری چی بن سر رای دوا کوتنی موچو سستی بازارکن
ورگرتنی بازی که زور لا دکانداران نوای کردوا که برگرانی چی زور بکوه تا سرشانین با تایبت او بازانی کمانگانا ورد جیرن سی سار هر بکتابی رسمی سی سار لی خوش منو من هبو کسی زار او بازار رسمتایا سی سار من لی خوش بون لی خوش منو کش منیز نیا استاما بچی نویندر دلن سالانا 950,000 دینار و 750,000 دینار لا هرمی کردستان تنگه جایی آبوری روش لدوی روش زیادتر ده بیتو. حکومت تاوکو استاش بردوامه. لپیندانی موچا لکاتی خویده. لبران برده هر بردوامه لورگرتنی بادز لدوکاندارانو کاسب کارن. اما لکاتیک ده سالانه ده هاتی بادز لحرم برسترین از تو مردکاتو. بازیاتر ل450 ریگا بادز لحولاتیان ورده گرید. شهر آزاد NRT هولر لولاته کی بچوکی اشهر و گاره با ولاته کی پشکوتو دولمند استونیا با البجردن و الگوری ده سالات کرا با ولاته کی خوش گزران و با گارانکاری عبوری و زیادکنی دهاتی تناند بوا اندامی کتی اروپاش استونیا ولاته بچوککی سردریای بطلیک لعبوریه کی کشتوکالی سردمی سوویته و بو عبوریه کی دیجیتالی مدرنیه کتی اوروپا او جسایی پیاده کردنی دیموکراسیته و لماوی 33 سالی را بردو داو دوی ورگتنی سربخوی و جیابو نوال لیکیتی سوویتی پیشو لسالی 1991 استونیا بردوان برو سیستمی که دیموکراسی توکمه هنگاو دانید لگلیشی دا گشی عبوری و خوشگزرانی با دانشوانکی دابین دکت پیشتر هاو شوی ولاتانی دیکی نو یکیتی سوویتو ولاتکا بدست هجاری و نخوینداری اوا دینالاند بلام لسایی پیاده کردنی سیستمی که بیزی دیموکراسی و گورانکاری ده سالاتو انجامدانی هاو بجاردنو پیکنانی پارلمان اوا ولاتکا چو قوناقی که دیکا بجارک داتی تاگ بردوان برز بوتاوا لسالی 1993 داتی سالنی تاگ لولاتن نزیکی 6500 دولار بوا استا بو نزیکی 43000 دولار برز بوتاوا هاو تای ژاپونه هاو کات پاش گورانکاری ده سالاتو بردوامی چاکسازیکانی استونیا لسالی 2004 بو با اندام یکیتی اوروپا چاکسازیکان لکم کردنوی باجو آسانکاری با کمپانیا کان وک عبوری چی اوروپی مدرن با هوی راکشانی و برنانی بیانیو با وش با هوی رخصاندنی حالی کارو کم کردنوی رجی بیکاری با خوار لصدا هشتو لستونیا حکمی دیموکراسیو حال بجاردنو پرلمان دوخو گزرانی خلکی گوریو ولاتا کشی پیش خست هرمی کردستانی شمان تمنی استونیای هیا هرچند دا چندین سرچاوی دهاتی وگ نوتو ناخوی هیا بالام لسای حکمرانی پارتیو که تیوا حکمت سال دوی سال قیرانی زیادتر کلک دکاتو خلق بدست گرفتی نبونی موچو خزمت گزارکانی او کاربا جیرو ده بالام هلبجرنکی 20 اکتوبریش با تا درفدیک با گورنی پارتیو که تیو هنان پیشوی هزی کی وگ نوینوی با چارسری که شکان لرگای گورنکاری حکمرانی هرموا چونی صدا ده با صدا 15 زیادتری دنگ درانی نارازی با دنگ تان ده توانیت نوی نوی بکات یکم با یک گرنگا حولاتیان سرد نبنوا لبشداری دنگ دانو میجی حکمرانی هرم لرگای صندوق کانی دنگ دانوا بگورن سیوک یاب روشی پلکش کردنی بحثو ده اگرکنی پرلمانی کردستان 28 سال پیجستا شرق نوی پارتی وکیتی چو قناقی که نوی و با سپایی ده اگر کر شر یکتریان کردو بازه کشی تنها کرو فقیر هجار دانو دیان هزار پیشمرگیتی شهید بو استاش دوی او مصاله او حزبانه بردوامن لگن دلیو ظلم و زور و سرانه و باجور گرتنو روتانه وی هاولاتی هجار سیویکی اپ او روژه پارتی دبا بکانی بحثی ناسر هولیرو بینای پرلمان سیویکی اپ القی پیش کتایی روداوکانی شری نوخوی نیوان پارتی ویکیتی بو که 2 سال و 4 مانگ پیشتر دستی پی کرده بو پارتی ویکیتی هزاران گنجی کورتیان کشتو کردنیان با سوتمنی شری بر جواندیکانی خوی مایسی 1994 شری یکیتی و پارتی لقلات زیو دستی پی کرد پاشانیش پری سندو نوچکانی دیکی گرده و مانگی آبی 96 شر گیشته هولیرو یکیتی پارتی لزوربه نوچکان در کردو هولیری جگیره 22 اب مسعود بارزانی بنامه یک لرگی هوالگری عراق و داوای هاوکاری لصدام حسین کردو اویش قبولی کرد
برای بیانی 31 آبی 1996 هزکی زوری فرقکانی یکو پنجی پاسوانی کماری با چاوساغی پارتی لچن قوله کوا هرشیان کرده سرولیرو دوای چن کاجمیره کنترولیان کردو یکی تیک شایوا با سلیمانی و دورو بری روداوی 31 آب نقشه سربازی و اداری لحرمی کردستان گوری پارتی دوای انفالو کیمیابارانو کورو راپرین جاره کتر دستی بحثو دبابکانی هنای اصر شاری هولیرو اوش بخیانت اکی پارتی برانبر بخلکی کردستان ناسره کلگل اکیتی لپناون برجواندکانیانو لپناو پوستو پاره هموش دکدکن تنانت امادشن دست بخنناو دستی سرسختری نیارو دجمنی گلکش مانو سیوکی اب هرمی دوش کرد با دو اداره لنوان اداره پارتی و اکیتی دا هر اوش بو بالقه اکی دی که شکستی حکمرانی 33 سالی رابردوی دو حزبکه شکستکه بجاره که پارتی هشتاش شانازی دکد به هنانی دوابه بعض با سر هولیرو بینای پرلمان بلام دوای سه دیا نیتوانی و لانی کم اوی خواردنو با اولاتیانی هولیر دابین کد ملابرزم چانکی کردور گرین دواتر لدرژه پانرامه آلکان گلتان بردوامه